پیرۆز بێ هێژە دل بۆ تا هەژە سەرکەفتناتە ڕێچەک درێژە پرتووکێ هلدە ڕووکێ دژمندە وان کەلاتێوی بێ خاژبندە ئەو پێنووسە خورد جەک و بەند و رەخت هەر ئەو دشکینە بێ ئۆل و بێبەخت هەر دەم و ساڵا زانین هەڤالە کەس هێژار و لۆر بوێ شەپالە سەرگۆه و جیە قێرین هاتیە درووکێ نەیار شەرڤێ کەتیە ئەو شنگال نامە ڕوونی ددێمە ji هەر چارلایە بوونە و رۆزامە هەر شابە موقیم شێرێ لەبەر هیم داراژی ناتە هەر گەشمێ